لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا. أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام علیکم ورحمة اللە. بەڕێزان خۆشحاڵم لەوانەی 611 لەوانەکانی تەفسیری قورئانی پیرۆز بێمەوە خزمەتتان بە مەبەستی ڕەزامەندی رب العالمین و هیوادارم ئێوەی ئازیز سوودی لێ وەربگرن. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم وهو الذی خلق السماوات والارض بالحق ویوم یقول کن فیکون قوله الحق وله الملک یوم ینفخ فی الصور عالم الغیب والشهادە وهو الحکیم الخبیر. بەڵێ خۆشەویستان هەر لە درێژەی ئایەتەکانی پێشووتر رب العالمین فەرمان بە پێغەمبەر دەکات صلی اللە علیه وسلم و لە دوای ئەویش هەموو شوێنکەوتوانی کەوا بە کەسانێک بڵێن کەوا ئەهلی کوفرن کاتێک کەوا ئەوان داوا دەکەن مسلمانان بگەڕێتەوە سەر کوفر والعیاذ باللە خوای گەورە فەرموو پێیان بڵێ شتی وا ناکەین لەبەرئەوەی وەکو لە دوو ئایەت پێشووتر وەکو لە خزمەتی دابین باسمان کرد ئیتر پێیان بڵێ أمرنا لنسلم لرب العالمین ئێمە فەرمانمان پێکرا تەسلیمی رب العالمین بین ئەو زاتەی کەوا خلق السماوات والأرض بالحق کەواتە ئەو زاتەی کەوا ئاسمانەکان و زەوی بە حەق خەلق کردیە ويوم يقول كن فيكون قوله الحق لەو ڕۆژەی کەوا دەفەرمی ببە دەبی کەوا فعلا قەولی حەقە و جێبەجێ دەبی وله الملک مولکیش هەر ئی ئەوە بە تایبەتیش یوم ینفخ فی الصور کاتێک کەوا نەفخی سوور دەکرێ و عالم الغیب والشهادە ئەو زاتەی کەوا زانا و شارەزا بە غەیب و شاراوەکان و هەروا بە شتە ئاشکراکان هەر ئەو زاتەش حەکیم و خەبیرە کەواتە ئەو زاتەیە شایانی ئەوەی کە شایانی ئەوەی کە خۆتی تەسلیم بکەی سبحانه وتعالی وهو الذی خلق السماوات والارض بالحق ئەو زاتەی کەوا ئاسمانەکان و زەوی خەڵق کردیە بە حەق بە حەق واتە بە حیکمە وەکو زانایان دەفەرموون واتە حیکمەتی تێدایە حیکمەتی تێدایە وەکو لە سورەتی صاد دەفەرموون وما خلقنا السماء والأرض وما بينهما باطلا کەواتە خوای گەورە دەفەرمی ئاسمان و زەویمان بە باتیل و بە ناحەق و بەبێ هەدەف خەلق نەکردیە وەکو لەوێندەر دەفەرمی ذلك ظن الذين كفروا فويل للذين كفروا من النار واوەیلا لۆ کەسانێکی کافر لە ئاگری جەهەنەم. کەواتە ئەوەی کەسێک وا تێبگا ئاسمانەکان و زەوی هەروا بەبێ هەدەف خەڵق کرا بە باتیلی ئەوە زەن و گومانی کەسانێکی کافری هەیە واوەیلا لە بۆ کەسانێکی کافریش لە ئاگر بەڵکو خوای گەورە دەفەرمی ئاسمانەکان و زەوی بە حەق دروست کردیە بە حەق واتە حیکمەتی تێدا هەیە ئەو ئاسمان و زەوی و ئەو هەموو وردەکاریەی کە تێیدایە خوای گەورە بە حەق و بە مەبەست خەڵقی کردیە هەمووی با بڵێین ئەو ئینسانش کە خەڵق کردیە ئەوەی کەوا لەسەر ڕووی زاوی ئەوەی لەسەر ڕووی زەوی لە بۆی مسەخەر کردیە لە بۆ ئەنجامدانی تاقیکردنەوە لە ژیانی دنیادا و لە قیامەتیش حساب و کتاب چاوەڕوانیان دەکاتن کەواتە ئینسان وەزیفەیەکی هەیە ئینسانی موسلمان لە خلالی شارەزابوونی لە قورئان و لە سوننە کاتێک کەوا داخیلی ئەو دینە دەبیتن چاک دەزانی کێ خەڵقی کردیە لەبەرچی هاتتە وجود وەزیفەی چیە بەرەو چێندەرێ دەڕوا ئیتر هیچ شتێک لەو وجودە بەبێ هەدەف و مەبەست خەڵق نەکرا بەبێ حیکمەت خەڵق نەکرا ئەگەر شتێش ئێمە سەرمان لێی دەرنەچوو دەرکمان بە حیکمەتەکەی نەکرد ئەوە نوقسانی لە ئیدراکی ئێمەیە نەوەک لە خودی شتەکە بیتن هەموو شتێک ئەو خوای کەوا الحکیمە وەکو لە ئاخری ئایەتەکە دەفەرموێ والحکیم الخبیر ئەو خوای کە الحکیمە لم یخلق شیئا عبثا ولم یشرع الا ما هو عین المصلحە هیچ شتێکی خوای گەورە خەڵق نەکردێ بەبێ مەبەست بە عەبەثیەت والعیاذ باللە لێی ناوەشێتەوە و هەروەها هیچ شتێکی نەکردتە شەریعەت ئیلا عەینی مەسڵەحەتی بەندەکان لە دونیا و لە قیامەت لەو شتەدایە کە خوای گەورە کردیتە شەریعەت. ئیتر. خلق وهو الذي خلق السماوات والأرض بالحق، بە حەق خەڵقی کردیە، بە مەبەست خەڵقی کردیە، بە حیکمەت خەڵقی کردیە، هەر ئەو زاتە شایانی پەرستنی هەیە، خالق و بەدیهێنەری ئاسمانەکان و زەویە، وە هەر ئەو زاتەشە ویوم یقول کن فیکون، تەبعەن هەموو ڕۆژێک بەڵام بە تایبەتی ئەو ڕۆژەی کەوا دەفەرمی کن فیکون قوله الحق، دیارە لێرەدا وەکو زانایان دەفەرموون بیان لقدرته تعالی علی حشرهم، لێردا زیاتر ئیشاڕەتە بە حەشر وەکو لە ئایەتی پێشووتر، ئەخیر بەش لە ئایەتی پێشووتر فەرمووی وهو الذی الیه تحشرون، ئەو زاتەیە کەوا دەگەڕێنەوە لای. یانی زۆر زۆربەی زۆری ئەوانەی بێ باوەڕیشن ناتوانن نکوڵی و ئینکاری بکەن لە مەسەلەی ئەوەی کە اللە سبحانە وتعالی خالق و مالک و مدبرە، بەڵام شەک و گومانیان لە زیندی بوونەوە هەیە. ئیتر خوای گەورەش دائیمە تەئکید لەسەر ئەو بابەتە دەکاتەوە. ئەو خوایەی کەوا ئاسمانەکان و زەوی بە حەق خەڵق کردیە ناکرێ ئەو ژیانە هەروها بەردەوام بیتن و کەسێک کەوا وەکو ئینسان و جن کەوا تێیدا ئیڕادەیان پێ بەخشرایە چاکە و خراپە توانای چاکە و خراپەیان هەیە چاکەکار و خراپەکار وەکو یەک بژین و وەکو یەک بمرن بەبێ و حسابیان لەگەڵ بکرێ ئەوە عەبەثیەتێکە لە خوا ناوەشێتەوە تەماشای زەڕەیەک لە وجودە بکە تەماشای هیچ هەر خەلیەک بکە لە وجودەی ئەو هەموو وردەکاریەی کە تێیدایە کوو دەبێ بێ حیکمەت خەڵک کرابێ؟ کوو دەبی ژیان ئەو ژیانە ئەوها بستە سەر؟ نەخێر وا نییە. لۆیە هەر ئەو زاتەیە کەوا کاتێک کەوا دەیەوێ کەسانێ دەیەوێ کات کە زیندیان بکاتەوە لە دوای کەوا هەمووی دەمرن، ویوم یقول کن فیکون مجرد بە کن فیکونە. مجرد بە کن فیکونە کەواتە کاتێک کەوا خوای گەورە دەفەرموێ کن هەمووی زیندی دەبنەوە فیکون. ئەو کاتە قوله الحق کەواتە وەکو دەڵێ بیان لقدرته تعالی علی حشرهم کەواتە توانای هەیە خوای گەورە ئەو خوای کەوا خالق و مالک و مدبرە توانای هەیە کەوا جاری دووەم زیندیان بکات و حەشریان بکا یەکون مراد لا يتخلف عن امره کەواتە کاتێک کە دەفەرمی کن هیچ شتێک نییە کەوا جە بەو شێوە جێبەجێ نەبێت کە خوا دەیەوێ وان قوله وامره هو النافذ والواقع فەرمانی خوایە، قەولی خوایە، کاتێک کەوا دەفەرمی کن هەمووی جێبەجێ دەبی. تەبعەن لە هەموو کاتێک خوای گەورە هەر شتێکی بوێ لە پێشی خەڵقی ئێمەش لە خەڵقی ئێمەش و لە بەڕێوەچوونی ئێمەش و هەتا دنیاش بەردەوامە هەر فەرمانی خوا جێبەجێ دەبی و هەر خوایە بە شتێک کەوا بیەوێ پێی دەفەرمی کن بەڵام لە دوای ئەوەش کەوا دەمرین هەر بە بە فەرمانی خوایە کە دەفەرمی کن فیکون هەمووی زیندی دەبینەوە قوله الحق ئەو قەولەیە کەوا ثابت و واقع و ئەو قەولەیە کەوا جێبەجێ دەبیتن ئەو قەولەیە کەوا لا یتخلف ابدا لەبەرئەوەی حەق ئەو شتەیە لەلایەن لوغەتەوەش الثابت والواجب والواقع ئەو شتە ثابتەیە ئەو شتەی واجبە ڕوو بدا ئەو شتەی کەوا واقعە ئیتر ئەوە حەق و واجبە ئەوەی تریشیان باتیل بە عەکسی ئەوە کەوا شتێکی نامۆیە، شتێکی ناڕێکە، شتێکە کەوا ئەگەر بشبی دوایە وجود و بەردەوام بوونی بەردەوام نابی. ئیتر خوایە کە خەڵقێکی ئاسمانەکان و زەوی کردە بە حەق هەر ئەو خوایەشە لە هەموو کاتێک کە فەرمی کن فیکون دەبی و بە تایبەتیش لەو ڕۆژێک کەوا زیندیمان دەکاتەوە قوله الحق بە کن فیکونێک خوای گەورە زیندیمان دەکاتەوە. وله الملک یوم ینفخ فی الصور، مولک هەمووی ئی ئەوە، وە بە تایبەتیش یوم ینفخ فی الصور، لەو ڕۆژەی کەوا نەفخی سوور دەکرێ، واتە لەو ڕۆژەی کەوا نەفخی سوور دەکرێ لە بۆ زیندی بوونەوە، دیارە دوو نەفخە هەیە، نەفخەی یەکەم هەموو ژیان نامینێ لەسەر ڕووی زەوی، نەفخەی دووەم ئەوجا هەموو ژیان دەست پێ دەکاتەوە، ئەو نەفخەی کەوا خوای گەور مەلایکەتێکی تایبەتی دانایە کەوا بریتیە لە ئیسرافیل وەکو لە حەدیث پێغەمبەردا هاتیە صلی اللە علیە وسلم کاتێک کەوا خوای گەور فەرمانی پێ دەکاتن لەو کاتەی دیاری کراو کەوا خوای گەور فەرمانی پێ دەکات نەفخی یەکەم و لە کاتێکی دیاری کراویش نەفخەی دووەم دەکاتن ئیتر له الملک یوم ینفخ فی الصور خۆ لە پێشی ئەوەش لە دنیاش ملک هەر ئی ئەو بووە بەڵام لەبەر ئەوەی لە دنیایە خوای گەورە ویست و ئیرادەی لەسەر بوو کەوا بەشێک لە مولکی تەسلیمی بەندەکانی بکا لە بۆ تاقیکردنەوە لۆیە زۆر جارا ئینسان کە بە چاوی حەققەت و لە ڕوانگەی قورئان و سوننەوە تەماشا نەکا وا تێدەگا موڵک ئی فڵان و فڵانیە بەڵام لە حەققەت موڵک موڵکی خوایە و ئەو حەققەتەش کەنجین بە تەواتی بە دیار دەکەوی موسولمان و کافر چی لێ نامینێ. ئەوەیە کەوا لمن الملک الیوم لەو ڕۆژەی کەوا هیچ کەسێک نامینێ لە ڕۆژی قیامەت. ئەوجا خوای گەورە دەفەرموێ، لمن الملک اليوم، کەس نیە جوابیش بداتەوە، هەر خوای گەورە بە خۆی جواب بداتەوە وەکو لە سورەتی غافر، لله الواحد القهار، کەواتە مولک لە هەموو کاتێک ئی خوایە، بەڵام بە تایبەتیش یوم ینفخ فی الصور، لەو کاتێکەوە نەفخی سوور دەکرێ، لە نەفخی سوور، لە نفخی سووری یەکەم کە کەس نامینێ، لە نەفخی سووری دووەمیش، کەواتە مولک هەر ئی خوایە سبحانە وتعالی. بەڵێ جا لە دەربارەی نەفخی سوور وەکو ابن کەثیر دەڵێ ڕەحمەتی خوای لێ والصحیح أن المراد بالصور القرن الذي ينفخ فيه إسرافيل عليه السلام وهكذا قال ابن جرير. ابن جريریش بە هەمان شێوە شێخی مفسرین و هەرە ابن کەثیر ڕەحمەتی خوایان لێ بی نەفخی سوور دیارە بە شێواز کەش لێکدرایتەوە بەڵام ڕەئی صحیح و صواب ئەوەیە نەفخی سوور ئەو کاتە بریتیە لە ئەوەی کە خوای گەورە فەرمان بە ئیسرافیل دەکا نەفخی سوور بکا ئەو دەنگە گەورەی لێ دەربچیتن، دیارە سووریش ئەو قرنە وەکو با بڵێین شێوازی قۆچی حەیوانێک، عادەتەن سوور ئەوەی کەوا لە مێشکی ئینسانەوە وەکو قۆچی حەیوانێک دوو لوولەی هەیە، لوولەیەکی تەسک و لوولەیەکی بەرین، کاتێکەوە کەسێک فوو لە لووت تەسکەکە بکات دەنگێکی بەرز دەنگێکی گەورە لە لایەکەی کە دەردەچی، ئیتر بەس خوا بزانی ئەو سوڕەی کەوا ئیسرافیل نەفخی تێدا دەکا کە دەبیتە مایەی ئەوەی کەوا ژیان لەسەر ڕووی دونیا نەمینێ و نەفخی دووەمیش دەبیتە مایەی ئەوەی کەوا ژیان دەست پێ بکاتەوە لە بۆ حەشر و حیساب، بەس خوا بزانی چۆنیەتەکەی کوە، بەڵام قیڕن شکلەکەی بەو شێوەیە وەکو مەعلومە. ئیتر چەند حەدیثێش لەسەر ئەو بابەتە لەوانە وەکو ئەو حەدیثەی ئیمامی ترمذی و ئیمام ئەحمەد ڕوایەتیان کرد، ئەبی سەعیدی خودری خوای لە ڕازی دەگێڕێت و دەفەرمی، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، کیف انعم وصاحب القرن قد التقم القرن وحنی جبهته واصغی السمع متی یؤمر بالنفخ فینفخ، کەواتە پێغەمبەر صلی اللە علیه متی یؤمر بالنفخ فینفخ، پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمی، کیف انعم، کو خۆشی لە خۆم ببینم، کو مورتاح ببم لە کاتێکدا، وصاحب القرن، وصاحب القرن، واتە ئیسرافیل، کاتێک کەوا ئەویان تایبەتە بە نەفخی سوور، دەفەرمی ئەویان صاحب القرن قد التقم القرن وحنی جبهته، کەواتە ئەو لوولەی کەوا فووی تێدەکا لە سوورەکە لە ناو دەویتی یاخود لەسەر دەویتی، دەوی لەسەر دانایە، وحنی جبهتە، نیوچەوانیشی هینایتە خوارێ خۆی ئامادە کردیە هەر لەحزەیەک هەر لەحزەیەک کەوا گوێی لێ بی فەرمانی پێ بکرێ، وأصغی السمع، گوێی شل کردیە، متی یؤمر بالنفخ فینفخ، کەواتە ئیسرافیل خوای گەورە بەو شێوەی خەڵقی کردیە کەوا دەوی لەسەر ئەو جێگایە دانایە لە قەڕنەکە هەر جۆشی شل کردیە هەر کاتێک فەرمای پێ بکرێ ئەوا یەکسەر فەرمان خوای گەورە وەکو دەفەرمی کون فەیەکون جێبەجێ دەکات جێبەجێ دەکات لێ پێ کو ئەم خۆشی لە خۆم ببینم کە زانم ئیشەکە لەو لە لەحەزاتە هەر کاتێک خوای گەور فەرمان بکاتن نەفخی سوڕ دەکا و دنیا تێک دەچی. فسمع ذلک اصحاب رسول اللە صلی اللە علیە وسلم، ئەصحاب خوایان لێ ڕازی بێت کە گوێیان لە پێغەمبەر صلی اللە علیە وسلم وای فەرموو، فشق علیهم، زۆر قورس بوو لەسەریان، فقال لهم رسول اللە صلی اللە علیە وسلم قولوا حسبنا اللە ونعم الوکیل علی اللە توکلنا. کەواتە ئیمانداری ڕاستەقینە کاتێک وا گوێی لە پێغەمبەر دەبی صلی اللە علیە وسلم بەو شێوەیە بە تەئکید دەترسێ، دەبی کو کو لە خۆی ئەمین بی، کو ئیسراحەت بکا، لە کاتێکدا بەو شێوەی لە هەر لەحزەیەک بقەومێ دەقەومێ، پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمووی بڵێن حسبنا اللە و نعم الوکیل، خوا کافیە لە بۆ ئێمە و چاکترین ساحێبە، علی اللە توکلنا، تەوکولمان لەسەر خوایە. لە حەدیثێش کە کەوا ئیمام ترمذی ڕوایەتی کردی عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاص دەگێڕتەوە خوای گەورە لە هەردووکیان ڕازی بی، قال قال اعرابی یا رسول اللە ما الصور، ئەعرابی لە پێغەمبەری پرسی صلی اللە علیە وسلم، یا رسول اللە سوور چیە؟ قال، قرن ینفخ فیه، قەڕنێکە نەفخی تێدا دەکرێت، وەکو گوتمان قەڕن زیاتر وەکو شاخ و قۆچی حەیوانە، ئیتر بەو شێوەیەک بەس خوا دەزانی هەیئەت و گەورە و گەورەییەکەی بەس خوا بەخۆی بزانی چەندە، خوا پەنامان دا. بەڵێ ئەوجا وەکو دەفەرموێ عالم الغیب والشهادە، واتە اللە یە کە شایانی پەرستنی هەیە. عالم الغیب والشهادە عالمهما وەکو لە تەفسیرەکان دەفەرموێ واتە خوای گەورە ئاگادارە بە غەیب و بە شاراوەکان و بەوانەش کەوا کەوا بە ئاشکرا ڕوودەدا لە ئەحداسەکان وهو الحکیم الخبیر حەکیمە ئەو پەڕی حیکمەت هەیە لە هەموو کار و کردەوەکانی و هەروەها خەبیریشە العالم بالامور الجلیە والخفیە یاخود وەکو زانایان دەفەرموون خبیر عالم بدقائق الاشیاء ئاگادار بە وردەکاری شتەکان. کەواتە ئەو خوایەی سبحانە وتعالی کە خالقی ئاسمانەکان و زەوی هەر ئەو شایانی پەرستنی هەیە. ئەو خوایەی کەوا قیامەت دادەینی و هەموو ئینسانەکان دەمرێنی و دەژیێنیتەوە لە جاری دووەم شایانی پەرستنی هەیە. ئەو خوایەی کەوا خاوەنی موڵکە لە دونیا و لە قیامەتیش و حوکمیش هەر لە بۆ ئەوە هەر ئەو شایانی پەرستنی هەیە. ئەو خوایەی کەوا عالمی غەیب و شار ئاگادار بە هەموو کار و کردەوەکانتان شاراوە و بزرەکان و هەروەها ئاشکراکان هەر ئەو شایانی پەرستنی هەیە. ئەو خوایەی کەوا الحکیم ە خاوەن ئەو پەڕی حیکمەتە و هەروەها الخبیر ە خاوەنی ئەو پەڕی خبرە و ئاگاداری ناوەڕۆکی شتەکانە هەر ئەو شایانی پەرستنی هەیە. وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا الحمد لله رب العالمین. لو أنزلنا هذا القرآن على جبل لرأیته خاشعا. أنزلنا هذا القرآن على جبل لرأیته خاشعا. لو أنزلنا هذا القرآن على جبل لرأیته خاشعا متصدعا من خشیة وتلک الأمثال نضربها للناس لعلهم یتفکرون.